بەخێر بێن بەخێر بێن سەر چاومان تەلقینی مردووی ئێمە ئەبێ بە سرودی نیشتیمانی کوردستانەوە بێ ئێمە لەسەر کوردبوون شەهید ئەکرێن ئێمە لەسەر کوردبوون کەنیزە ئەکرێن ئێمە لەسەر کوردبوون ئەفڕ کچمان ئەفڕێنرێ ئێمە لەسەر کوردبوون هەموو شتێکمان بەسەر دێ وەکو بنێشتێک کەوتوینەتە ناو دەمی دوژمنە تکا ئەکەم تکا ئەکەم ئێمە هەر کوژراوین کوژراوین بەڵام بە ئێمە تۆڵەی خۆ تۆڵە سێن بین هەر ئاوا نێینە سەر قەبرانە هەموو ئەمرین ئێمە هەر بۆ مردن دروست کراوین بەڵام تاکەی تۆڵە تۆڵە هەمووتان لەگەر من بڵێن ئەمە نامریا هەمووتان لەگەڵم ئەی شەهیدان ئەی شەهیدان بیڵێن بیڵێن لەگەڵم دەمتان چی تایە لە بری تەلقین تەلقینی ئێمە سرودی ئەی شەهیدانە شەهید نامریە شەهیدی ئێمە زیندووە لە دڵی هەموو کەسێکی بە شەرەفە تکاتان لەکەم تۆڵەسیێن بن بەسە تاکەی ئێران تورکیا عێراق هەموو تۆڵەسیێن بیە.